يهمك ومن دزاني عمدينة تنسحايا غريبيتي يا زريتي كان كشاف ودايا رابي يهمك ومن دزاني عمدينة تنسحايا سلاو هاوریان پێم خۆشە باسێکی پچکۆلەی کارەمان بکەین دوای دابڕانێکی زۆر زیاتر لە 21 ساڵ لەگەڵ کاکی یوسف حاجی نوس قەرارماندا کارێکی نوێ بکەین ئەم کارە نوێیە بەناوی ببوورە کە لە ناو ئەلبومی پچرپێنەیان نییە گۆرانیشی تایبەتە بە سینگڵ کراوە دوای سێرەکە بە هیوایەوەی کە بەدڵتان بێت Thank you.